منن هەمیشە باش بن هەموو ئێوارە دایماڵم هەمیشە باش بن چکە بۆ من بینەرەکانی خۆمم خۆشەوێت ئەمەوێ هەرچی باشەیە خوا بیکا بە نسیبیان باش با لەگەڵ خەڵکە لەگەڵ دەوروبەرە هەمیشە پێ بکەنە هەمیشە باش بیر بکەرەوە لایەنە نەرێنی و خراپیەکان لە خۆ دوور بخەرەوە هەموو شتێک هەر باش دەبێت و باش دێتە ڕێگە و ئینشاءڵڵا پش بەخوا بەستە هەر قەدرێکی ناخۆش هاو هەواڵی خوای بکە هەر باش بن سپاس بە هاوکارانم لە سودولا کۆنترۆل ئێوارەیە نارتی دووتان پێشکەشەکەم خۆتان دەزانن ئێوارەیە نارتی دوو پرۆگرامێکی کلتوری و فەرهەنگی و ئەدەبی و ڕووناکبیری و کۆمەڵاتی و تەندروستییە هەموو لایەنەکانی کۆمەڵگا دەگرێتوانێ تاکەتای پرۆگرام من هەر ئێوەم دەوێت و ئێوەم دەوێت و ئێوەم دەوێت لەمێ لای من بن سپۆنسەری جلەکانم سێری ئەو کات جوانت خوا لە کوتاڵی نەبە زیاتر کوێتر هەیەتی شوێنێکی تر سەردانی بکەن بەرگ دروی نهایەت زۆر جوان دەدورێ و تایبەت مووسە بۆ نمونە بۆ خۆی پشتێنیشی بۆ دروست کردم نهایەتگانەوە نەخۆشە ڕزگارتە بێ لە پشتێن بەستن ئۆنێکس بۆ من هەمیشە تایبەت سەندیکای هونەرمەندانی کوردستان لە خی سلێمانی ئەم ئێوارەیە لای منن وەڵامی پرسیارەکەم دەدەنەوە دوو میوانی زۆر خۆشەویست لای منن باز لایەنە نەرێنیەکان و گلەیی و گازندەکان دەکەم لەگەڵیاندا بزانم ئەوەی دەگوزەری لە نێو هونەری کوردیدا و بابەتی کوردیدا و ئەوەی کە بەرامبەر هونەرمەندان دەکرێت جا لە سۆشال میدیا بێ لە ڕووی سیاسی و لە ڕووی کەلتوریەوە یاخود هاوکاری نەکردنی هونەرمەندان ئۆه یەک دنیا پرسیارم هەیە خۆشیان لێرن وەڵام مەدەنەوە ئابزانین ئێمە هەمیشە دەڵێین هونەرمەندان پشتگوێخراون هۆکارەکەی چییە؟ یاخود بۆ نمونە کاری هونەری زۆر باش ناکرێ زۆر زۆر پرسیارمان هەیە کەواتە تا کوتای پرۆگرام لەگەڵ ما بن بەخێر بێن کاک ڕۆژگار سەرۆکی سەندیکای سلێمانی سەندیکای هونەرمەندان لە قی سلێمانی بەخێر بێ بەخێر بێ تەندروستی چۆنە؟ خۆشحاڵ لەگەڵتە دانیشم تەقریبەن وەکو من وایتەوە هەر پێیەکەن یانی دەم بەخەندەی دایمە ئەزانی خراپی شامە کاک ڕۆژگار؟ هەندێ جار ئاو هەندێ جاریش نا با ناتوانانی هەندێ شوێن هەیە بڕۆی بۆی چکردواکەی پێم وایە ئەمە بکەم باشە ینی بۆ نمونە بۆ بەرامبەرەکەم بەخێر بێ خۆ خوشحاڵم بێکۆدار خاتو ساکار شێوەکار بەخێر بێ زۆرپاس سەحەتە باشە شکر زۆرپەندرسی باشە خوشحاڵم بێکۆ دانیشین پێکۆ دەسەخێنە سەر کۆمەڵێک لایانی گرنگ کە دەگوزەری لەنێو هونەری کوردیدا پێکۆ باسی دەکەین بۆ نمونە کاک ڕۆژگار سەندیکای هونەرمەندان کێن ئەو هونەرمەندانی کە بە ئەندام لەوێ وەردەگیرێن بۆ نمونە هەڵبەتە خۆی سەندیکای هونەرمەندانی کوردستان لە قی سلێمانی من هەڵبەتە قسەکانی من بۆ لەقەکەی خۆمان کە تایبەتە بە چوار ژانری هونەری جیاواز و چوار ناوەندی جیاوازەوە کە خۆی بینێتەوە لە ناوەندەکانی شێوەکاری میوزیک شانۆ و سینەما ئەو ئازیزانی ئاخودە هونەرمەندانی کە دێنە لای ئێمە هەڵبەتە خۆی لە دوو توێژابی بورە مۆزیکی شیتیا بوو؟ بەڵەوەتم بەچیۆنە سەوتە کزە کاک ڕۆژگار؟ وڵات نازم دەنگم ناگە خۆمشتم پێوێ لای من سەوتە کزە باشە ئەو چوار ناوەندە لە لای ئێمە هەیە ئەوەی کێنە لای ئێمە خۆی لە دوو بەشا بینێتەوانێ توێژگەیشان یاخود بەشیشان ئەوانن کە دەرچووی فێرگە ئەکادمیەکانن مەسەلا مانگەی هونەرە جوانەکانە یاخود کۆلێج جونەریا ماستێر و تاگاتە دکتۆرە بەشێکی تریان ئەوانن کە هونەرمەندی هاوین واتە بەبی ئەوەی کە فێرگەیشی هونەری خوێنە بێ بەڵام توانایکی باشی هەیە ئاسێکی بەرزی هەیە پێگەیشی باشی هەیە لە هەریشێک لەو بوارانی کە ئاماژەم پێکە کە چوار ناوەندە هونەرێکەیە هەڵبەتە ئەمانە کە دێنێ بەپی ئەو پێڕەوەی کە لە سەندیکایە هەیە و پێڕەوە کرێ ئەوانی کە لە فێرگە هونەرەکانەوەن دەرچووی فێرگە هونەرەکانن ئەوانە بە خزمەتی هونەری بۆی حسێبەواتە یەکسەر بە ئەندام پەسەند دەکرێن بەڵام ئەوانەی کە دەرچووی فێرگە هونەرەکان نین ئەبێ ئیسپاتی کات مەسەلا کە بزەبەت یانێ بە چالاکیەکانی هەبێ بە هەریشێک لەو پسپۆڕیانی کە من ئاماژەم پێکرد ئەو دێت مەسەلا ئەگەر لە شانۆی ئەگەر لە میوزیکە ئەگەر لە سینەما ئەگەر لە شێوەکاریە بەپی ئەو دلیلانی کە و چالاکی و بەشداری کردووە هەریشێک لە ناوەندەکان لە لای من ستافیشی خۆی هەیە کە لە سێ کەس پێگاتوون ئەو ناوەندە کار و چالاکیەکانی هەڵەسەنگێنن و لە لای ئەو سێ کەسە پێگاتوە لە سەرۆکی ناوەندی بۆ نمونە شێوەکان هەڵبەتە
اما گۆڕانکاریەک هەیە بۆ ڕەنگە نتوانم لێ ساجارێ و ناوەنە بڵێم بەڵام بەگشتیان عموومەن هەر ناوەندێکم سێ کەسە سروشی مسئولی ناوەندەکە سروشی ناوەندەکەیە لەگەڵ دوو ئەندام ناوەند لەگەڵیە کەم سروشی ناوەندە ئەبێتە ئۆتۆماتیکی بێتە ئەندامی لەق سێ کەسن سێ کەسەکە پسپۆڕن بەپی بوارەکی خۆیان ئیتر ئەمان هەڵسەرگاندن بۆ ئەو چالاکییانارکەن بەپی چالاکیەکان ئێمە دوو پلەبەندیمان هەیە لە ئێستاە ئەندامی هاوکارمان هەیە و ئەندامی کارامان هەیە ئەمە هاوکارەکە یاخود بە هاوکارەوان کارە کە بەرزترە لێرە چالاکیەکان پلەبەندیە دروزەکات مەسەلا چەند چالاکی باشتر و زیاتر و ئەوەی هەبێ ئەو بە ئەندامی کارە هەژمارەکرێت ئەگەر کەمتر بێت نسبەتێک کەمتر و ئەوەیە یەتە ئەندامی هاوکارەوە ئەگەر ئەندامی هاوکاریش بێ هەرو کۆڕونکردنەوەی بۆ بەڕێز و بۆ ئازیزانش کەم بەرنامەیە بینن بۆ نمونە ئەندامی هاوکارە بەڵام بەردەوامە بێت لە چالاکی چالاکی تری کرد ئەو کاتێک داوایەک پێشکەژەکە چالاکیەکانی نێ بە پلەبەندەکە بەرزەبێتەوە ئەچێتە ئەندامی کارە هاتوو ساکار خۆت ئەندامی لە سندیکە؟ بەڵێ باشە بەهۆی کار و چالاکیەکانەوە وتی ئەندام درستەکی ئەندام بوونت لە سندیکە چی پێبەخشی و هاوکارە بووە بۆ کارەکانت لە دوای ئەوەی کە ئەندام و یاخود ناتەنها هەر ناوێک و یان هەوەیەکە و یاخود ئەگەر تووشی کێشەیەک بی یاخود تووشی هەر هۆکارێک بی لەم پەڕەبی کە لە دەروی سندیکایان لە شوێنی تر لە کاتی کاری هونەریدا بۆ دروست بێ سندیکە هاتوو بەدەم تۆ بە تەکیدی ینی تۆ ئەندام بوونت بە شوێنێک واتا بێ ئەو شوێنە بەڕاستی تۆ ناسنامی ئەو شوێنە وەرەگری لەبەرەوە ئەبێ ئەو بای ئەوەنە بتوانێت هاوکاری تۆ بکا یا پشتگیری تۆ بکە ڕەنگە کەم تا زۆر بەپی توانای سندیکە با بڵێن پێشتر کە با بڵێن یەکێتی هونەرمەندان بۆ دوایی بۆ بەتە سندیکە کە هەوێکان گۆڕاوە تازە گراو با بڵێن تازە کراوەتەوە گۆڕانکاری تیا کراوە بەڵام ئەو کەسانی کە با بڵێن ئەندا بن و تازە ئەبنەوە بە تەکید خۆیان ئەزانن کێ هاوکاری کێ ئەکەن و چۆنیش لە ڕووی با بڵێن پشتگیریەکانەوە چکە ڕەنگە مەسەلا من لە ڕووی مادەوە گەر بڵێن پێشانگایەک بکەمەوە ڕەنگە ئیمکانیەتی تەحلیل بێ و بتوانێت نسبەتێکم بۆ با بڵێن هاوکاری بکە یا هەر هونەرمەندێک نییە کە ئەو با بڵێن داوای هاوکاریەکە ڕەنگە چەندین هونەرمەندانی کەش هەبێت کە بیانەوێت لە ڕووی مۆزیک بێت یعنی سندیکات دەتوانێت تەنها هاوکاری مادی بکە؟ نا مەرجینە نەخێر وانییە یعنی من بەسم لە ڕووی مادیەکەوە من ئێستا باسیەکەم بەڵام لە ڕووی معنەویشەوە ئێمە ئی بینین سەما مووسە ڕۆژگار تەنانەت سەردانی نەخۆشەکانەکەن با بڵێن لە ڕووی معنەویەوە کە ڕەنگە هیچ با بڵێن تۆ تەنها حەزەکەی ئەو هونەرمەندە بەسەر کەیت تۆ کە ماوەیەکە لە ماڵەوە بێتاقەتە نەخۆشە ئەوە ئەرکێکی بەڕاستی زۆر زۆر جوانە کە هونەرمەندان پێی هەست هاوچێکە لەو نقطانەی کە من بەڕاستی زۆر زۆر پێی دڵخۆشم چکە هەندێک کەس وازانی پەراوێز کراوە ئەمە ژێکێکە لەوانە بەڵام خۆی بۆ خۆی سندیکە با بڵێن ئەبێتە ناسنامەیەکی تۆ تۆ پشت بەو شوێنە ئەبەستی ئەبێ بەپی ئەوە بتوانێت هاوکاری تۆ بکە هاوکاریەکانی با بڵێن بەپی شتە شەخصیەکەی خۆت با بڵێن ئەگرێتەوە تۆ ناتوانی دیاری بکەی بڵێ من تەنها لەو جۆرەیان پێک و بینێری ئەم راپۆرتە دەبین کە تایبەت بە تۆرەکە ئامادەمان کردووە دواتر دەگەڕێمەوە ستۆدیۆ فەرمووی ئەمێزانم وەک جەناب وەکو دەرێنەرێکی کورد تا چەند لە کاروسالەکانی سندیکای هونەرمەندان ڕازی سندیکە ئێستا وەکو جاران نەماوە بەداخەوە جاران هونەرمەندان هەموو یەک دەست یەک مەبەست یەک خۆشەویستی هەبوو لە نێوانیانە ئێستا ئەوە نەماوە بەداخەوە ئەبوایە ئەم حزبانە سندیکایان وا لێ بکردایە هونەرمەندانیان وا لێ بکردایە یەک دڵ یەک جان یەک خۆشەویستی بۆ یەکتری هونەر تەقدی بکەن هونەری باش و ڕێکوپێک تەقدی بکەن بەڵام ئێستا ناکرێ ئێستا وە ناکچکە دعم نییە هیچ شتێکان بۆ نییە سندیکا چی بکە سندیکا ئەوە یەکرێ بێ خزمەتی هونەرمەندان و گەلەکەی و نیشتمانەکەی و کوردستان و شارەکە بکە بەڵام کە ئەمانەی دەعمینەکە و یارمەتی و هەوکاری نەدرێ هونەرمەندانش ئاوە هیچی پێناکرێ لە ڕاستیە بەڵێ من خۆم ساڵانێکت ئەندامی فەخری ئەو سندیکایم و هەموویان ئازیز و دۆست و خۆشەویستن بۆ ئێمەوە هەموویان هاوڕێمانن بەڕاستی باس کە یێتە سەر حەقیقەت ئەمێ ئینسان بەڕاستی شتەکان باس کات بۆ نمونە من تا ئەم کاتی کە لەگەڵ ئەوە قساکەم هەچ پرۆژێ هەر کارێکی هونەریم کردوێت لەسەر شانی خۆم کردووە ینی بە هەوڵ و کۆشومە دووبنی خۆم کردوومە مەسەلەن سپۆنسەرێک بۆ بەرهەمەکانم
کم تازه گزارشی روشنبیری لرابردوه یعنی اما شتی حاشا حال نگیره براسی یعنی که هاوکاری کردوین با امامانان هاوکاری به همه خانم کرده و مثلا بلام وکو سندیکای هنرمندان تا استبروه ناکم مثلا لروی هم مادی هم معنوی بشویل شوکان یعنی من ایشم تینکو تو یعنی شتی شوام نبینی و مثلا لکارو به همه خانی خوما مثلا سندیکا رولی که کاریگری هبو به با مثلا با سیدی یکن مثلا با کلیپ یکن مثلا با برهمشی هنریم باید اکریت لعینده سندیکا باشتر خوی کب کاتو و باشتر اگر بفرمی نوینری هنرمندانا و تایبتی لبن باس اسلامانی یکم پیوست براستی سندیکای هنرمندان واجهه که زور زور جوانی هنرمندان بیه بطایبه تی اوانی که اندام لو رخ راویا هر بویا من هر چاورانی اواقم که بتوانن لآینده ایشی باش کن وشتی باش کن با هنرمندان که دانا جناب که برابری فستیوالی نیو دولتی سلیمانی میزن تا چند لعده سندیکای هنرمندان رازید و تا چند هاوکاری فستیوالی که تان کردو طبعا ارکی سندیکا هنرمندان بو پیگی که هیتی برپرسیاریتیو ارککانی زور لو زیاتر کپی هلسن و من اگه داری ده سالاتکان یعنیم کچن اتوانن رو بشنن ناو همو او هاو کاریو بشنن ناو همو او مثلا طعنی همو او بریارانی که داره چن للاین وزارتی روشمیان لحلان هر جیتی کتروا بلان بو پی هنلاسن تصور کم من احترامی باردوخ و ظروف یا نگرم بو بابتا بلان موکو سندیکای هنرمندان من شخصی خو موکو کارکتر من لیان رازی مراسی هر اوه یعنی هر اتوانن هر اوه کن لیسته ها و برپرسی سندیکاش که نیاز سالانه براسی هاوکاری که باشی فستیوال فیلم نیو دولتی سلیمانیه هم لخولیه که و مادیه و لدوی خولکان ترو معنویان بردوام لگل معنی بوا من خومو که شخصی وقت بر روبری فستیوال فیلم نیو دولتی سلیمانی ارکی سندیکا با ارکی خوی هستاو برانبر با فستیوال بلام رنگه هندی جیتی تر هبیه که رنگه و که منم تصوره انه بیه بلام آواتوانی ام پرسیاره زیادر روبروی خویم که تو اکره بلام دو باشه ام بابتا لروی چان مثلا رو باشخی باس بکم مثلا دیگه هنرمندان لحن دیگه رو براسی به هنرمندان باشی هست برمونه من استا حالیا خوانکاری پیمانگای هنر رجوانا کنم که لرو مادیه که و لروی اوی که اما اندامی سندیکای هنرمندانین بشکل چون لی داشکاندن یک لخواندن که با اما کن بحکمی او که اما اندامی که لسندیکای هنرمندان امش که روی که زور باشه براسی با خوینکارانی کلوی اخوینن سود ابین براسی بلان بشه که کبلن برم نیسه من هنرمند یکم لوسطه که گرانی علیم و سالانی که زور چالاکی می و تاراده که باشه منی چکم لوانی که اکتیو بردوام کار اکم زور بی کار اکانم براسی لسشانی خوم اکم وکو موضوعی مادی با گرانی تو مار کردن یا با زور شد تا اصلا من اوشتانی که کردم همونی کمالک بابتا که لسرشانی خوم کردم براستی سندیکای هنرمندان لم رو مثلا هاوکاری من نبو لروی مادی و یعن بابلیم اما رنگا ارکی سندیکای هنرمندانش نبه با اما واقعی بین لبابتا که من علیم ابو سندیکای هنرمندان اگر خوی نتوانی هاوکاری مادی هنرمند کنم که با کاریگری لسر لعنی پیوندی داری یا لسروی خوی اندام نیا براستی و شری او که با هنرمندان که براسی کاملا زختی زور مال لسره، اما یعنی بتعاتی به هنرمندان نکری. براسی خم حتی او که بار نبود که بر رسمی ما اندام لیه، بلامه همیشه کار من پیک او کردو. هر نشم زنی بود اندام نیم بر راستی نجار. چه شکل وای که سندیکا خوی بتنی آن هاتو آنی موردی مادی و سرچاوی مادی یعنی سرچاوی راست او خوی مادی به هنرمندان. سندیکاش وکو همو فرمانگی که تر چاور ره که لسنتر و لحکمت و بودجه یک دابیم کرده بو ایشانه که اگر گلی یک لسندیکا ها به لو سونگه و گلی هی اگر نه لدسخوشی و لپیزانی زیادیش تکم بایان نیا و دلنیام او بو شوازی ایش کرنه که ایستا بو خواه خلیچ کی و بو کزیه که اکره هموی او وکو آیا که فرمانگی که حکومی چون پک کوتو اویش بو شوه اگر نه نیتو خونی جوانتریان هی
سپاس بۆ ئەزیزانە چای هەمووتان ماچەکەم دەستان خۆش بێ بۆ گەیاندنی پەیامەکانتان. ئەوانەی ئێوە و پرسیارەکانی من تێکەڵ یەکەم و لەولای پێ یەکەم و ئەیکەمە پرسیار ئاڕاستەی کاگرۆژگار و خاتو ساکاری دەکەم. زۆرینیان گوێو لە گلەییەکانیان بوو. لەجێی خۆی بوو پێم وایە؟ من کۆکم لەگەڵیانە کۆکی. باشە بۆ هیچ هاوکارێکی مادی هونەرمەندان ناکەن بەتایبەتی بۆ تۆمارکردنی گۆرانیەکە یان کردنەوەی پێشنگایەکە یا خۆت دروستکردنی درامایەکی کوردیە هەر هۆکارێکی هەر بابەتی دیکەی هونەری بێ. من قسە لەسەرم فترەیەکەم کە خۆم بوو مەتە سەرۆکی لە سلێمانی بەڕاستی ئەوانەی کە خۆم لێسایە کاری تیاکەم کەوم دەی ماوەی دو ساڵ زیاترە. بەڕاستی کاتومەتاوێ هیچ ملحەیشی نییە. هیچ هاوکاریشی مادی نیەم سندیکایە. یعنی وەک وایە قاچێکمان لەسەر بەتاڵیدا ناوە. ئەمریکا مازیز و خۆشەویست و هاوڕێیانە باسییان کرد من سەد لە سەد لەگەڵ ڕێیانە. هەرچەندە سندیکای هونەرمەندانی کوردستان لە ڕابردوویان من حەی هەبووە، هاوکاری خۆی هەبوو، بەڵام لەگەڵ دروستبوونی شەڕی داشە کاتە هەمان قسەی هونەرمەند بێژانەکە دەڵێت وەکو دایرێکی دیکەی ئەم حکومەتە پەکی کەوتوە. بە جۆرێک لە جۆرەکە منە مێ ڕوونکردنەوەی شی لەسەر بم. من حی خۆی هەبووە ئیمکانێتی باشی هەبوو بەڕاستی بۆە سندیکاوا بووە لەگەت دەستپێکی شەڕداشە حتا ئەم کاتێک ئێمە قسەی لەسەرەکەین هیچ هاوکاریشی حکومی نیەم شوێنە. بەڵام هەمیشە من ناڵم سندیکای هونەرمەندانی کورسە، من ناڵم سلێمانی. هەموو کات ینی ئەو جوڵەی و حەیوێتی لەم شارەیە هەبوو، هەرچەندێت تو دەستی لێگریتەوە ئەو جوڵەی خۆی هەر هەیە. من لە فەڵام لە چاو ئەو ناونیشانی کە بە شاری سلێمانی بەخشراوە هێشتا هەر زۆر زۆر کەمە. بڕاستە ڕاستە تۆ ناتانی وەڵاستی هەندێشتێ زۆر جارمە و تومانە ئەنی وا کارمان کردو ئەک بودوتەنی ئەڵێ نەشی سوودێنە کە بابێ من دەستی خۆمان سوتاوە. ینی من لەسە خۆمەکو جگە لە بەپزیارەتەکەم لەوێ سوارەکەی خۆم کە شێوە کارێکم کە هونەرمەندێکی شێوەکاری ماهاوکاریەکەین، یعنی بە مەبلەغێکی ئەمان ئەوەندە کەم هاوکاریەکەین کە ڕەنگە نەتوانمەر باسی کەم لێرە. بەڵام ئەو هونەرمەندە ینی قەنەعاتی بەوە هەیە کە ئەڵێ با موادەکە ئایدی خۆم بێ، شتەکان ئایدی خۆم بێ کە ڕەنگەیمە تەنها هۆڵەکەی بۆە گرین و دلیلێکی بۆ چابەکەین. چکە پێی خۆشەکە لە بروی تۆ سندیکای هونەرمەندان ینی سپۆنسەرەکەی بێ ناوی ئەم ئەم ئەسسێ ئەم شوێنە پیشەی پێخۆشتر لەسەر دلیلەکەی هەبێ لەسەر پرڕشورەکەی هەبێوەکو لانیشی تر بۆ نمونە. ئێمە لەم فەتەی خۆم کە کارمان کرۆ بەڕاستی ئەوەی کە هاتووەتە سندیکا چکە من بە ئەوەش بڵێ نانی هەرچەند هەندێک لەو ئازیزانە خۆیان باسییان کرد. من بە شایەتی هەموو برادرانی کە ڕێیان کەوتوتە سندیکا و هاتبێتە لای من ینی بە هەر شۆرێک بێمە هاوکاریمان کردون ڕاستە هاوکارەکان نوعیەت بووە هەیە زۆر کەم بۆ هەیە بەپی ئەوتوانەی کێمە لە بەردەسا هەیە. پرۆژەکانی ئەمە بەڕاستی لە من لەو فەتری خۆمایانی هەتاوەکوێسە نزیکی 120 پرۆژەمان کردووە. بەڵام پرۆژەکان من سوپاسی هونەرمەندەکانەکەم کە قوبولیان بووە بۆ هاوکاریەکەمە ینی پرۆژەکە لەگەڵێ ما بکەن ڕاستە ئەندامی ئێ بەبوون چکە خۆیان ئاگادارن کە ئێوە تەنها هاوکاری ئەوانە دەبن ئەگەر هاوکار بن کە ئەندامە ئەگەر ئەندام نەبن لەڕاستیە بە دەرەجێ یەک ئێمە هاوکاریوانن کە ئەندامی سندیکای هونەرمەندانی کوردستان. بەڵام بەش بەحاڵی خۆم زۆر هاوکاری مەسەن پرۆژەشمان کردووە ئەندامی سندیکانە بۆ بەڵام پرۆژەکەمان لاپەسەند بووە. زانیمانە پرۆژەیەک و کارێکی هونەرمەند بووە کە کارێکی هونەری بووە کە خزمەت بەڕاستی گوانی خزمەتێکی باشەکە پرۆژەیەکی جوانە کارێکی باشە بۆی پشتگیری و شانەشمان کردووە و سپۆنسیر و جۆرەی شانەشمان کرد. نوعیەتی ئیشەکانمان بەڕاستیەمە چکە تۆ کاچیتە شوێنێک کە ئیمکانێتی مادی بەڕاستی هەندێشتە دێ بە ئیمکانێتی مادیە کرێت کە تۆ لەبەر دەسانە بوو ئەبێ بی لەشتی ترەکەی توانێت. ساکاخان ینی نمونەیەکی باس کرد ینی جاری وابی لەواکەین ئەو شتانی کە هیچ ئیمکانێتی مادی ناوێت ینی هەرچەندە زۆر جارمە ئەوشمان کردووە بە نمونە هاتووین دانیشتین بۆ بەسەرکردنەوەی هونەرمەندەکان مەسەلا لە هەفتەیەکا دوو کەسی هونەرمەندان دەستنیشان کردووە چوونەتە لای مەسەن بەسەرکردنەوەیەک چایکیمان لە لاخواردوی هەندێکیان بەڕاستی هاوکاری مادیشمان بردووە ئەوەشمان کردووە بۆ نمونە ینی بە جۆرێک لە جۆرەکان یاخود پرۆژەی تر هاتووین لەگە گروپەکانە لەگەڵ تیپەکانە کە میشماتیا کردو ئەمە بەگشتی باسی یەکەم لە چالاکیەکانە ئێسا یەکێک لەو چالەکی بەفراوانی کە سندیکا لە قیستێمانی کاری لەسەرەکە بۆ نمونە نەری تێکمان هەیە لە ناو شێوەکارانە ساڵانەمە پێشانگایکی شێوەکاریمان هەیە کە بەبی ئیمکانیت بتوانین بیکەین پێشانگەکە لەسەر ئاسی کوردستان ئەیکەین نتوانین بیکەین ئێنی لەسەر ئاسی سلێمانی ئەیکەین کەمە ساڵانە ئێمە هونەرمەندان کۆکێنەوانی لەوێ ئەمەی شەکە لەو چال لە میوزیکا بە هەمان شێوە هەر ئەوەندە نابێ ئەمە پرۆژی ترمان هەبووە کە چکە من بەڕاستی ئامانجم بووە کە
تنها چالش یکان آوان به محرقمان هنرمندان بداخو مپیویست که نکرده تو لولاتی شو کوی راقه بید هنرمندانی امو هنرمندانی پارسگانی خوارو او دو تنسیق نبی آگان لیک نبی من براسی کارم لگل لگل حاور کان ما یعنی لدستی بالا کارم لگل او دست روش کرد که او تنسیقش معنی به او هم عنجه هبی کتاب کوی سمت لگل شش حاور خرابی لی پارسگانی خوارو ک دیارن بسر آسیا را پروژه ما لگل کردون کارم لگل آ کردون ام بانگیشتی آن ما کردون هنام نه تنها پارسگ است معنی هرچند دخوان يعني واقع بينانا وتوانا هميشه سليماني زور جاواز ووراسي لغا پارزگا كاني ترى هاتشان همو پارزگا چالاشو كردو اوي خوي هبو بلان اتر سليماني براسي وابو يعني او حيويتي او چالاشو قوتو كواليتي برزير هبو يعني هميشه براسي من فترة راستا اما زور جوار كواليتي شكان من دابزانه وراسي لبنم كانتي مادي لبردسانه بو يعني اشتكان ما نتأثيري بداخو مخوازيري وين شن جارك دعوة ما كدو توانيك لحكومة ولا وزارة روشن بيرو بونو من أو محيب قارت وبو بو السنديكاي بنر منداني خودو سانك بتواني ما بتواني شالاش يكان زياتر كين بتواني فراوان تريب كين يعني بتواني جكا أزاني كتموحي هنري لشي آسيكا هنر مندكاني من براسي بي بي سي بچي هيا بلام اتر تولى جزئكا براسي آواد ليكا بويا من كوكم لقرر يهون آزيزانكا من دلنيام خوشان آقا دارن چكا من هميشة وامقص لقلو هنر مندانا لقلو آزيزانا لقلو خوشيساني قصي وما كردوكا بابين دسكراو همو آقا دارن بوي بهمو من هاو كاربين اوشي كراو من دوباريك يعني وكلوك آماجم فيكر چكا نبشه شی براسی خوان و خوشویسته آنکه قبولی آواه کن یا خود بو کمیت هاو کاری که ما هاو کاری آنکین بتوان او پروژه آنکین و کوی که عبدین لبونمونه مده سینما لمیوزیکه لشانوه لشه و کاری ها که او جوله من دروس کردو رنگا لپیشتره او جولهش هر نما بو بی براسی بلامیتر هنده جاتو با پیوندی شخصی خود با هاو کاری بینی خود لگل هنرمندکانه او پیوندی دروزکی توانه که وابکین همو من که لهندی شد براسی بید چارنی ابی لهندی شد خوش ببید من پروژه کم و کم که کل فکی و به که به ربعشی و هرشون بجی بجی کم با خاطری که کار هنر کم بله خاطر ساکر به تایبتی کورانی به جهنر من دکان تایبتر خاطر نکن ما بستم زور بیکات به هوی کلتور و به هوی دبونری تو خود لعنتی اینی و خاطر نج نکامان تانو تشلی زوریان توش دبید و وقت دبینی لطور کاملا تکان در حقیقت زور نعره دکرت. از سندیکای هنرمندان دیت سرخت سکالات و مرد دکات دیجی آوانی کم کارانه دکن یا خود نه نخیر. راست که من خوب شیوا کردم لونی زور عقدری باری بابلین. بالام اندامی. بله بله اندام اندامو کو بابلین هر کس که ات اوه اندامونی خویی نکات. بالام بدرنی لوی که یج آفرتی کم یج آفرتی کم لو باره لوسط که بابلین کارکی. بالام کم تازور شانو کار کانو بابلین گرانی بیش کان زیادتر بر او توان جان ابنا و راست امشته بالام راسته که من نازنم من اما که اوت کار روشگار با بالام بات رنگالو جواب لای مانسر روشگار بله اما پرسیاره هن رنگ دولانه بیت مثلا هندیک جار تو که گرفتی گبیت رنگ یک سر راست خو نتوانی تداخل کی با خدایی که جار بیت شاوره کی او هنرمند دعوت لیب کات تو تنها دتوانی او کات کار که کاری هست که هنرمند که خوی دعوت که هندیک جار بالاست کالا کات چون مرچ گرفتی جریان تو آگاه دار بون مل دایره که ال مؤسسه کاریا و ال شونه کابو یعنی بون مونا رنگ به تحدید شدم لعه بیه مثلا هنرمند هبو ل ماوی رابر دو هاتون هنرمندی دیار بونو خاتون بون هاتون تصدیکا کاری ام کرد و نه نه یعنی مثلا لواب و حقی ام مثلا خریب و حقی ام بخوری لعنتی مادی و اما خاتون چک ما گذاری و نبودن لبری هندی گریه بسته ل نوان هنرمند کو اولانه خوان آوازان بلام کاتک آگاه گرفتی گیتر لوابه مثلا حقی هم بخوری باشه کات لرویا سایه و حقی تاعتی تن هی ایوا که هنرمند که لهر بواری که هنری دعب دعاب کات پیشی ما فکر او ایوا ما فی باب گرن نو بله حالت ما ریا ساب گرن بر طبعا اما دو جورت داخل ما کردو حالت هبوه که هنرمند کان هاتون تا بدو پرسای برز چکا باسی خاتون ذکر هاتون یکسر ملانی دو همان بانک رو تناو سندیکا و خوم شرافی و دانشتم کردو ببی جربی بین ناو یاسا و ناو محکمه و براسی دانشتون قزه کا باسکرا و هر دولان و کو سندیکا دا ما لیکردون ک با چه شکه بم جوره به مادام یو هنرمند و یو شر هنرمند ایشی ته تام به ترکه و کار اسانی هبل نه وانتانو او حقیقه هیو بدس نو سبگری بس بس چه هم جرتو
ایش هبو بله لبیا چهار سال ماکروم ایش هبو لشتانی که هلم ماوی ابو حقی اون در مدکانی شیره او لبیا چهار سال ماک حالت ایش هبو نه گانوان تیاسا و لرگی یاسا و این کرا و لیو حقان ما ولو تو توانه بله لبرو هندیشان اوی آگادار می تداخل ماکروم کواتا وکو سندیکا که آگادار کرانو دتوانن ایو حقی هنرمند ورگرن و لبیا چهار یعنی رگ پیدراون لیاسا دا ایو دتوان وکیلی هنرمندکن و تأکید بو من هی لرگی یاسا و تداخل اکین حتى حالتي تلمان هبوا وفتري رابلو لمجال ميوزيك هبوا يتر هندي التشكيلات كرابو بچن هنر مندك بنا منو هنر مندي ديار ك كناس نامي بلاسي نتوية كان يعني أو تداخل ما تياكر لكن على كان يشواني كباسي سندكاي هنر مندان سليماني كرا كإجراءات ياساي كراو يعني أوش تعنا بلا تداخل ماك أوي أقادر من تداخل مانا كردوا أوي أقادر يجنبو بيتين هنر مندك هاتفية شكواي هبوا بي أما تداخل حالتي شمان هبوا كلوتانيا لقصقصا يعنى مثلا ونرمان تابوه الشكواي هبو التداخلي الشكي ما كردوه قيشتو حقاكي ورقرين دوائي هنا مدكا فشي ما بو توانه امشتا عناش مان هبوه يعني بلان بقشتي يعني اما دستر همو تاوركان كار ما كردوه اون ديك اقادار وني اوك اقادار كار بيجو تان كومال برسار وي بينا ركان راب كشم لقل ما بينا يعني بوكاري كي هنري ايوا دتوانن تداخل كان لوي كي غوراني بي بيشنغا بي يا خود راما يك بي كلا قال دابو نري تو بابتي كالتور دا نغونجي و هنري نبيد و بي مانوا بي زوريني بي مانوا بي بسبوراني بواري موزيكو دراما و شو كاري هر هلا يعني بي هلا يعني بي بي انوا بي اما اما دي شيوي ندم هنرا ايوا دتوانن ببي اوي هر كسه هلا يعني بي ثلاثان قد غيب كان يعني أما تنادى قرأته بوزارة روشنبيري سنديكا هيتش بيوندك إلى وزارة روشنبيري وناوان در روشنبيري كاني حكومة داية ياخد نا برسياري زورترو وچانا ميو دواتر دا قرأمو کارگر پژوهشان کاملا پرسیارم کرد دیگه ما سندیکا هیچ پیوندی کو کنتاکی که ایلگال وزارت روشن بیرون آن در روشن بیره کنده هه بله هه با بقده کردنی که کاری هنری او سرپرش کن دتوانن بی اذنی هنرمند که کاری قده بکن ولی ما که هر دوشان بیک او بیم عنوش که سندیکا هنرمندانی خودشان راست خو ما فهمانه که او پیوندی داره لگال همون لینک که آنها اونی که آنها مانه مولع آن پیوندی داره هنری کام بتهیبات باشی که پرسیاره که برز او بو مثلا بو هندیک باش و هندیک کاری هنری که تی که گنجاو یا خود لروی داب هنری تو لگه مجتمعی ما یک نگری تو آتا چند سندی که او تداخلی ها حالبتن باش به حالی خوامو که اندامی که اندامی که انجومنی بالاشن پروژه هبوه کار هبوه گورانی هبوه که لگل داب هنری تی ما یکی نگری تو راست خو تداخل من تیا که تو راش من گرتو لرگی وزارتی روش بیری و همون نسره و نشان براسی داکان که ما فی اوه تانه ما فی اوش تانه بتوانن کاری که هنری باش برهم بینن بوی بتوانین نوکان گل ما بگیرن پیان بلین اما قد غیب خراپا اما این باشا که اما دکن ایوه کاتی که اما حالبتا بله ما اول همو دنیا ده هی همو جور استایلی کی گورانی همو کسی که توانه گورانی بلو آزاده یعنی بانمونه او دکه یه تسر استی روشنبیری بینه رو گیوگرکن کامه هنده بید بانمونه آه ایتر تو من راستی هنده جار تو بینه رو اما دو رفزا که توانه مثلا او برهم یک با تایبت من به حکمی خون زانستیانه لبنجالی هنر کاره کم یعنی کاملاک پیوره کاملاک لعنی زانستی هی لکاری هنری ما همو کاری با کاری هنری دانند همو برهم یک لهمو نعمد کانه کاملاک پیوره که زانستیانه نبود کتیانه بود اجت دروی آورش که کشور دروی اما شو براسی تر بینر رو کاملا جبریاره بو اهل سری ایتر هند یک جار بینر تو کتو اما ای به جوی بینر اگر کاری کیشی و کاری اگر میوزیک اگر لعنه کانی تر شانو سینما او بی ایتر مافی اوی هیچ که متلاقیه ام بینر قصلا گلا کام راسی بود رت کاتوانه اما بشه کی اوی بشه کی تر یعنی اوی که کاتک ایچون پیشوانه کی براسی اما همو هنرمندانی که توانه کی باش و آسی کی باش یعنی هیله سه اندام لسندی که هنرمندانی کردوسان لطفی میشه به تعبت لاستی سلیمانی بو کم بیره کاتی که پروژه رو روبروی اما بنوانی هندک پروژه هی هندک کاری هنری هی اما راست خود تنها و کل خواه کاری ما کردو که امکانی تیشی مادی زور محدود من هی هاو کاری ما کردو تنها سپانسر منی خو من لی میوزیک همانه لی شیو کاری همانه لی سینما و شانوش همانه بلا
هندك بروجه هي بتعبد لمجال ميوزيك وشانو سينما يعني جواس للشيء وكاري جورجار كل فكان يعني زور براسي أمي ما ناتواني نو كل في بقري ناس وناتشارين إما بشجيري أنا كين بولاني بيوندي دار أراسي شوي نترأكين ماركتينج يعني بودك بالضبط يعني بوجورج إيش ما كردو مثلا لاني حكومي أو أنا إتر على وزارة روشن بيري لبرباتي روشن بيري سويري وبوبيت والله وزارة روشن بيري شو كاري كيو نرمندان ناكا كم تازور يعني أو بروجاني إما براسي أو بروجاني كما تقديمها كردو هي هنا نرمندان براسي هاو كاري كراو يعني لرقي بونمونا باريس جاي سليماني وبوبيت أو شناني تركا أو بي بوجورة براسي أو شيء كما درقتنا عتبيتين بوجورة ما بشجيني شكمان كردو بشتيواني عم بوي خاتو ساكر سنديكاتا كان حلي أو دكات كا هولي شاب دوزته بو بيرشنغا كان يعني هاو كارتان بو دابين كردني هول براسي قربي ما باسي هول كين إما يبابلن جاليري نمايش كردن إما زور زور كيشمان هي أو كشوا كران وقول رنغا سنديكاش خوي باش باش بزانه كإما هميشة کیشی کوالیتی نا گالری کان مان هبوچ کتو حجمی تابلو دایمن جیاوازه هنرمند به استایلی جیاواز ایشکا اما جاری وای کیشت بو دروسکا بلان به معنی نه معنی گالری کان یج محدودن یعنی تو بتونتی بابلین هولی اجتماعی او هولی موزخانه او هندی شونی بچوکی که هه ک بابلین بو هندی شونو هندی ایش اکشک بابلین ک اکریا بابلین خانوی بچوکی کو نکراوتو به گالری بچوک کاریتیا اکریا بتأكيد هو كشيء جوري كرنا واركي حكومة بي أركي سنديكا نبي رنا سنديكا أوي لسبب كاو بتواني بابلين دوا كاري كانوا كهندر من دكان برزيكاتو دواي كشواني كشاو بوم شو نال دابين بكرة وهاول يجدرا براسي زور جاريش بونو جان كرنا وا سنديكا دوري خوي هبو بو باكرنا ويا بو نيو كرنا ويا هندي شوين بابلين لو جاليريانا بلام إما براسي تا إسا سليماني كفلواني كببردوامي أو كشانة من هيو كريد يعني بابلين هول دراوة كشارة سد بكري بلام تا إسبا بي بي إز نكراوة عندها مكان مانغانا هيتش برباريك دادن إلا سنديكا؟ نا نخير نخير تنهاوي عندهم بوناكي وش وكو همو شواني شكتو بابلين هويكي خود ورا قريتو تنها أوانا يعيقنا وخوي سنديكا خوي بارينية تا بارجور بكري بابلين بيا با عندها ماني نا نا عندها مكان ديدن ما بسم نا نخير باريكي دياري كراوة كو نخير سندیکا پشگیری او خنکارانه دکار کدشنه نوانده هنری کن بانم پیشوتر پیشوتر خنکارک خوی هنرمند با لالالا هنر دوست با کاری هنری با پیشو بچه نوانده که هنری هاو کاری اندکا؟ من خواه میگه کملانه که بابلین پیمانگه هنر جوانکانم تاو کردو اشتا بابلین کولیجی هنر نکرا با سندیکای هنرمندان بخوشحالی و او هنرمندانی بابلین نقطابیانی نو پیمانگی هنر جانکان جاری چی که مقعدی با بابلین هر رخصان که بتوانن چنگ مقعد یک با ایما بور بگیری خوشبختانم یکی گولانی که مقعدم بور گیری و که بتوانم دا کولیجی هنر دوام کم براسی کاری که کم نیه که تو بتوانی مقعد یک که تو هم لروی تمنی بابلین هم لروی سالا تو جاری چی که او تهلت با برخصیت او چی که کار جوانه کانی سندیکای هنرمندان که کردیتی. سندیکای چکار دوره خشوب دوراتی تایبتی کردتو که حس کن لعنت لعنت هنری کن کرچوکالی پیویا و ابدیت نبوتو لگر روش گردانیه یعنی بونمونه. خوی ارکی هنرمند زیادتر او که خوی ابدیت کاتو براسی ارکی سندیکانیه بلام ارکی سندیکا اوی که تو بتوانی او هلا برخسنه که زوری نکو کاتو کاری باش و کاری که کاریگری خوی هبل هر بواره که بیه چه موسیقی بیه شانو بیه امانه براسی ارکی هنرمند خویتی اصلا من ارکی خوام براسی لروی ثقافی و لروی تکنیک و لروی کار و که من کاری که باش نمایش کم چکا دواتر من بنای خوام او کار نمایش کم زور باشم که گروشگر با قدخه کردین این گورانی اک سندیکا ده توانه بطاعتی قرار با یا خود الا دگری تو وزارت روشن میری؟ به همه هنگی من بچکا به تنها بریار در توانی براسی لبروی لما همیشه پیوستی من بوده که اما بدو آسایه ابی لگل حکم تابت هر تو وزارت آسایه که اما بر همه کی هنری سپار هنری کان کس هنری کان پیان هنر نیا آسایه قد قب کرد یعنی وانم نمایش نکرد خوب هینا تو کالی سپاری هنر سپاری هنر چیه زانستی من هیو هایی من هیو راستی هرچند من دویا و فرق نکم چکه من همیشه و متوسل لقکی منه اون دیکه هنرمند هایی کن تا
توانا و چالاک یعنی اون دکه ساکر میکن میانه یعنی او بکوهی نگواسی یکم مراسی بلا میتر تو کاتی که برهم نگه کرد دیاره یعنی امروه لیاتو ایما اوی که هنرمند دیجنه به دوستی هنره ازانی چی برهم یکی تو جوله چی اگرید دستر همو من یعنی حتی اوکو کناله کانیش براسی تو کاتی که من دانیش به دیار کناله کوانه رنگ هندی جار یه مجبوریه تو یک سری بروی منا برهم یک کاری که میوزیکی که گورانی که ابی او بی که اولان معنی اولان روحی من دیار که براسی بلام دجی همو اوانه به پیچوانی همو اوانه بیتر ابی همو معرفیه که نو براسی پیموانیه چه من چه تو چه هچ کسی چی تر یعنی کز اما قبول ناکه کز اما رگرینی لاله آزادی آزادی تا تو تاو کاتا آزادی که تو رز آزادی که منیش بگیری چونکه به تعبد مکاری چی هنری اکم تا دواتر ولام به ندامانه کواتا ایم که کاری که هنری جا گرانی به شانو به دراما به قسما لسر هجلیانی گنیه به تایبتی تا که زنی من دروستکه نیه بو چی سندیکا کار با او ناکه دروستکه زیادتر نمایش که با گنجانی استه مانی خاطر که سو ساکت نازم تنیتوم امر تو بابلی هاتو کردمی بچن کشنیه به هر نایبه سو کار سوزان چی تریز بیوتی سازگر کاک روش گاولای تو باشم جاره درچی یکم برنامه شد دانشین لگل برسته وانیه ام نگ بتا هر وای لجیان ده نه نگ بدنی بزر شانسو می ده تا کاتا دعای که خیر من بوکم آدم شانسو نباشه انشالله باشه اتوانم ملاین پسر کنم. بله بله. اونا جدی بون که کتیب کنم جزو. نه نه. ولی اونا دست خصوص است که الان دو روز بیرون لیکرت. اما زور ها کنیم لویشانه. متعبت پروژانی که باشه من بگشتی باشه. به هاکاری کردنی کی ساده هنرمندان ام پروژانه باش در وقت. هندیک شد نه هندیک شد نه. یعنی من رو کنواه کم ما وتم اون دیل تو آن عبید خم راست خود داخلی تیاکین هموس بانسر کی بوکن. کنن به دعوای کن شونی تر بیه لگم من هاو کار بیم با پروژه باش او پروژه که ما کاته که پروژه گه تلایی ما پروژه گه تلایی من بونه مونه پروژه اونه که دانشیم گفتگوی لسرکین اگر تایبت بیه با لیچ هد لانگ لناونده که من او ناونده بانکین مناقشه یکی مزین امیشه تاچن با همو لایک من منجاوه یعنی چه تاچن اوه که براسی همو شانازی پیو بکن که پروژه که منری او بیه که گیشت او با همو اوی که لطوانه ایمه براسی هنی پالپشتی اکن با گردی قد بید زورتی نوشته باشانی که کرا ولم شاره لقی سلیمانی کرده بودی من هندی شده راسته من پیدا لام کامو کرته ها زورتی نما کدوم بالام او ایم بون که دیداریش یا کاری ما کرد له هر چهار شوار پارچی کلوسانه لسلیمانی اکرده او ایم بون که دیداری موزیک ما کرد له هر شوار پارچی کلوسانه لام شاره کرا ولقی سلیمانی کردی او ایم بون که فستیوالی شانوی ما کرد بود دقیق کودی بوی کم جار لسر آسی هر شوار پارچی کلوسانه لقی سلیمانی کردی کاغ روش گردالی هیچ لاین که درایی امانه چون دکن امانه بنمونه مثلا فتری رابودی بوردی روشن بیدی سلیمانی هبو اندامان هبو الو بورده که بون منو اندامی لقی بابلین سندیکه هنرمندانی تیابو اندامی مثلا وزاتی روشن بیدی تیابو اندامی انجمنی محافظ و پارزگای سلیمانی امانه براسی هاو کار بون لیو که لو بورده او کاتب من حیبو هاوی تیبا وزا موش برانما که حکمت دابینی کلو بو سلیمانی بو پایتختی روشن بیدی لواه او خوستندی که اما توانی معنا و پروژه آنها بکنی معنا هاوکار بود و آنها ایما چون به تأکید پروژهشی آوا رنگ اسم من هر آوا سرزارشی باسم کرد بازم پروژه آنها زور گوره بون که کرد چون همو او هنرمندانی که هات او هنرمندانم کل سر آز بون هاتون نت ام شهر آنها یعنی معنا پروژه باش بون کرد من استش پیدا لیم آنها هیچ تمال است محیی ایما آنی بس هندی چیه لتوانه معنا نیا براسی اون دم حزم کردی گرو کنن ولا سروش بام یه شغل هنرمند خوشی است آنها یعنی اما اوی که هات بیت لعه ما هستن خوشی آشی شرطی چی باید که وقتی رنگ من تا اصلا خوش من نشوبت می آخود دوام نکرد بیت من اوی که هات بیت لعه ما یعنی به هر جوره به هاوکاری ما کرو براسی بلام نیشار ما مثلا هندی جه هاوکاری که کم بود چون تو آنای ما محدوده بتعبد لی آن مادی که من واسه کم لی آن معنی که به هموشی وی لگل یعنی ده همون روی کو بس مادی که براسی اتر هندی جار او لد صلاتی امانی و کویل سرتا ماجم پیک کتو سندیکا اگم حیشی نبی براسی هر چند اما پروژان امش علاش یعنی که ایکین اگه بیت سر واقع مواجبی امنیه ما یشی روش میریه ما یشی بر وقتی روش میریه بلام زور جار لغیابی آوانه تا
چالشیکان استرود روبروی مکرایو توان شانو تلای مشی و کار میوزیک آوان هات و تلای منو توانی منو کار. تو سکر هزن که با برنامه رخنی باشم یعنی وازی لی بنم وازد برنامه. باشی پیشتریش پیام داد تام پرسیار کانی مزبوطن. یعنی جیب کارزان لیش کم لودیو. سو برنامه که کارزانو کمیان باشه که گروشگر هسته کم شونه که خون باشتر نه اوی خوب باشتر نه شونی خود باشتر لبروی رنگ لبروی خود حزد لناو بوارکه برکلتند هی لناو هنره لبرو زانی جوری پرسیارکان چون وینی چکا زور کاد براسی مقابله کرایین زور زو کشیو مانه بو جوری پرسیارکان زور زور تقلیدی بو یعنی سیکی چند برنامه هر همان پرسیاره لیه کرده من لخزبتی بایم خاتو ساکر اما کاری سندیکای روشنامه نوستان سندیکای هنرمندانه یا خودکاری وزارت روشنبیری با کارو چالک یکان هاو کار بی کاری سندیکا او نیه دا کچی لما فکانی هنرمندان که رو بروی کاری که نخواز راو دبنانی بانوی که خوان لخواستی خوانانی که توشی دبن بانمونم خوی لروی جیب جیب کردنی بابلین کارو چالک یکان زیادر اما پیماندی با وزارت روشنبیری و برای برایتی روشنبیری و چکه او شونه که حکومیه براسی او برپرسی یکم اما سندیکا بابلین حکومو اساسیه که او مؤسسیه تنها توانی هاوکاری بکه اوی که پیویسه لخزمت کردنه بتوانی او هاوکاری که اضافه بکه تسر ارکو چالک یکانی حکمت نک اوی ام ایشو چالک یکانی حکمت که یعنی کم تا زوریش براسی رنگ زور بی ارکه کن کتبه تو سرشانی امن اگر چی اگر هندیش چیش کالو کرج بو بیه اوش پیوندی بانیه بابلین رنگ لغی جا کاری کانه و بیه بابلین تو حزکا زورترین هنرمند ایشی بکا خزمتی بکا زور جار ناچاره بکا تو ناکره دز لغی زور هنرمند بی که پیویسته که بابلین خزمت بکره ایتی لغی تبانه و بیه لغی توانه و بیه لغی هج پشتی که او هنرمند و بیه بلان بتاکید خویه به حکومت یا بابلین وزارتی روشنبیری او ارکب تاعتی بکات سرشانی خویه لبروی خوشی براسی بابلین بروی برایتی خویه و کارمندو هنرمندی خویه لشنانه که گروشگر دو پرسیارم لکم روشنانه دبینین لطور کاملایتی کن هم هنرمندی جن هم هنرمندی پیا بتایبتی گرانی بیش لبروی زیارتر لبر چاوانن و هر و اوانی کل دراما و لشانو کن دا کردکن تانو تشلو بابتی اخلاقیان زور با درست سکری و زور داشتن ناو جیانی تایبتی خوانو که امال همو دنیا دا امجاره میدیای هیا و امجاره کار دکرید با براکی شانی خلق سندیکا چی دکات با اما یعنی اگر هنرمندیش خوینه داوی یارمتی بکا او کارک بکیت رایگشتی به هجانه او هیچ کاری که بو نکن ببی اوی کسا کش بی خوی دعاو بکا شتمان هبوا قسمان هبوا بیانامو من هبوا بلام کاتی کتوی تسر توری کوملایتی و تایب دمی که دیاره لیست های فیسبوک هیا یعنی اوی تریان اینستاگرام و آنه که هیا زور جاشتی فیکن دمانه براسی تو نک منو تو مثلا حکومت داد تو آن سیتری و سراکات یعنی شتی بیان او میشان شتی بیان او به معلومات بونمونه راست کی نک من با امر روبروی همو بو تو اما یعنی ام یک توش گینه گرتو تو آن همو گرتو تو هنری سیاسی پروردی همو گرتو تو مرو وایلی اتو یعنی زور جار ما مصایق بونمونه خوند کاره که نمرکی کما پیجی کی فیکی بودن روز دکاو دیو یا حجم کات سر ما مصایقی رنگ عمل زور نه اون دکانی خوندنیشی گریپی تو اما بویا هنجك جار ناتواني سيتري بسراكي بتابت امينة فيكانة كهية بلاموي كا روم بيه بتاشي ديما مثلا قسمان هبو ولا سري وروم كنو بيان حتى زور جار دانشتن ووركشوب كراوة كا بجدار بنتيايا كا اما يعني بجداري ما كدو اللي اسا دانان ابو اوش بلام اوه ايتر جزء ايشي تو براسي زور جاريش افهم كا بوي او بم زور جاريش رخني وش مالي جيراوة كا ناکری بگات و رادی که تو اتر بتو قصینا فی تو رک و ملاقات کنش مالی قدرگاه بکری. بله ام قسم علی سر امن نبود. ام قسم علی سر و که تشیر نکری و راسی به هیچ کسی به هیچ کسی عتیش. دوباره ما کم زور با کرتی ولی ام برا. تا کی وقت نهوندی که زور گرینگیم شهره که زور که هنری کن لاتانه و دلی دست داخل اینو و پیمان ناکری و تو آنامان سنور داره. تا کی وعده بن یعنی؟ با یعنی بونمونه کاتیک من بریم بوی بزنیم بله او تا نجات منه بی یا خود بو چی وستاون یعنی بو دعوان اکم بو سروتر اوی که کن لچین هر باشا کن اینیو کاملگا و که کاملگا رو بروی بابتی که نخواز را ده بتو ده بزرترین کات هنرمنده کن بین دن پیرشنگ بن ای کوات ایو که دعوی ما فی خوتان نکن که هول بو ما فی خوتان ندن ای هولاتی اصحای چی بکد بله دعوی ما کدوه بنسلاو بفرمی لگل حکومت لگل پارلمان هم وشتن دعوا کرده، حتی او کویست لایزارم پروژه سایک من دانه و
که لگلیانه پیوندی داره کانی اولی لیجان هنریانی پارلمانیشون لگلیانه که تعبت با سندیکای هنرمندانی کردستان اگر او یاسای جواب جواب کرد پیامایتر سندیکای هنرمندان پیوستی به هیچ حاکری چیتر نبود بلامیتر هل خول کانی پیشوا خول با خول اما آمانه همی با دوکومنت کنچنجار دانیشتن کراو نوسرا و کراو و داخل تاو کیسا یعنی وگه وی پیام میتونم چکه اما وی که زیادت گرفتی بود درستی و کلیان داره که کتاو کیسا لحکمت و چهار سری بود نکراو بلان بکو که پیام موتی بلا زور داوش مکرو لای زر اسا ایش مال اسا پروژه اسا زور زور سپاس تانه کم که اگر روشگر سرو کی سندیکای هنرمندانی کردستان لقی سلیمانی بخیر بی هر سر فرازوی سر کوتو بی خاطو ساکر و هنرمندی شو کار بخیر بی اخوا سپاس با لامدانی پرتر کانتان سپاس با بینر کانم که تاکو اسا لگل مابون اگر کرتان لبرنامه که نخوارده و لگل کرتان لمنیش نخوارده و بستم خوامه دتوانم بچنه یوتیوب لینکی پروگرامی اواری نارتی دو لیوتیوب یا نارتی دو هیا هر پروگرامی که تو حزلی تو چند جار سیری بکی توانه برو لیه سیری بکن همو بابتا کنی نارتی دو هیا همیشه باش بین دلتان خوش بین گلو براجه کی گرم و چه کی گرم همو تان کب کاتا و تیرو کی خوش و بابتی خوش و یادگاری خوش بگرنو یخوا مالتان آبیت خواتن لگم